خانەوادەی سەربەرزی شەهیدان، ڕێبوارانی ڕێبازی پیرۆزی مام. ئیمڕۆ 21 11 ڕۆژێکی مێژووی پڕشکۆیە، ڕۆژی شەهیدانی شۆڕشی نوێ، یادی خوێنی شەهیدان، ئەو ڕۆژەی دەبێ هەموومان لە ئاست گەورەیی ئەوان سەردا بنەوێنین. بەڕێزان، ئەگەر ئاوڕێکی خێرا لە ڕابردوو بدەینەوە، ئەو کاتە تێدەگەین یەکێتی چ خوێنێکی لە پێناو ئازادی کوردستان ڕشتووە. هەزاران لە هاوڕێکانمان لە ڕێی خەبات و تێکۆشان تاجی نەمریان لەسەر ناوە و سەرکردەکانمان سێدارەیان بەزاندووە و دروشمی کەل ژیان و کەم ژیانیان کردۆتە بەستەی سەرلێو. لە ناو کۆست و بێدەنگی دوای نسکۆ و هەرەس، مەفرەزە سەرەتایەکانی یەکێتی بوون چرای شۆڕش و خەباتیان داگیرساند. ئەو فیداکارانەی لە سەنگەرەکان سروودی لێرە ناڕۆیان دەچڕی، گیانبازەکانی یەکێتی بوون. ئەو جوامێرانەنی ئەندامێکی جەستەیان بەخشی و شەهیدی زیندوون، چاونەترسەکانی ڕێبازی مام بوون. ئەو جوامێرە خۆڕاگرانەی زیندان و جەلادەکانیان شەرمەزار کرد، خوێندکارە خاوەن باوەڕەکانی قوتابخانەی یەکێتی بوون. ئەو پارتیزانانەی دوای ئەنفال لە خاکێکی سوتماک و بێ ئاوەدانی درێژەیان بە خەبات دا و بوونە پردی نەپچڕانی جەماوەر و شۆڕش هەڵۆ ئاساکانی یەکێتی بوون. بەڕێزان ئێمەی خاوەن شۆڕش و قوربانی کە ئەو سەروەریانەمان هەبێ هەمیشە سەنگەرمان سەنگەری گەلەکەمان بووبێ دەبێ لەم ڕۆژە پیرۆزەدا بەڵێن دووپات بکەینەوە کە درێژە پێدەری ڕێبازی ڕاستەقینەی شەهیدانین و نابێ هەرگیز لەو ڕێبازە خوێناوێ لابدەین و مەودا بە هەڵپەرست و بەرژەوەندی خوازەکان بدەین چارەنووسی گەلەکەمان بە تاریکی و نەهامەتی بسپێرن. تا گەر ڕێکاش کۆڵنەدان و تێکۆشانە بۆ بەدیهێنانی ئامانجەکانی گەلەکەمان، خزمەتکردنی خانەوادەی سەربەرزی شەهیدان و جینۆساید کراوانە. لە بیر نەکردنی تێکۆشەران و پێشمەرگە دێرین و زیندانیانی سیاسی و کەم ئەندامانی سەنگەر و ڕێکخستنە دێرینەکانە کە ئازادی ئەمڕۆمان ڕەنج و قوربانی ئەوانە. دیارە جێبەجێ کردنی سەرجەم ئەو داخوازیانەش بە خۆداچوونەوە و گەڕانەوە بۆ سەر شاڕێی خەبات و دەست گرتنە بە ڕێبازەکەی مام و دەبێ بیر و باوەڕ و ڕێنماییەکانی بکەینە بەرنامەی کار و چرای ڕێی خەباتمان. خۆمان لێ نەگۆڕێ و هەر بە گیانی پێشمەرگانە و دڵسۆزانە لە خزمەتی کۆمەڵانی خەڵکدا بین. هەمیشە وەک ڕابردوو خاوەن وەفا و ئەمەک بین لە ئاست قوربانییە بێ شومارەکانی شۆڕشی نوێ و یەکێتیی نیشتیمانیی کوردستان. پارێزەرێکی سەرسەختی مافە ڕەواکانی خەڵک و چینی ڕەنجدەران و بیر و بازوو بین. لە کۆتاییدا سەری ڕێز و نەوازش لە ئاست ڕوحی و سەر بەرزەفڕی ڕابەری مێژووی شۆڕشی نوێ و سەرۆک مام جەلال و سەرجەم شەهیدە سەربەرزەکان دادەنوێنین. ئیتر هەر شاد و سەرکەوتوو و سەربەرز.